پڕۆژەی خستنی کورد لە ڕۆژئاوای کوردستان شکستی پێهێنرا. کەمێک لەمەوبەر ناوەندی ڕاگەیاندنی هێزەکانی سوریای دیموکرات دەقی ڕێککەوتنێکی نوێی لە نێوان هەسەدە و دیمەشقدا بڵاوکردووەتەوە. بەپێی ناوەڕۆکی ئەم ڕێککەوتنە تەواو جیاوازە لە ڕێککەوتنەکانی پێشووتردا، بەتایبەت لە پێکهێنانی فیرقەیەکی سەربازی کە لە سێ لیوای سەر بە هەسەدە پێکدەهێنرێن. پێشتر لە ڕێککەوتنەکاندا باس لەوە دەکرا کە دەبێت هێزەکانی هەسەدە تاک تاک تێکەڵاوی سوپای سووریا بکرێنەوە، بەڵام بەپێی ئەو ڕێککەوتنە نوێیە یعنی فیرقەیەکی سەربازی لە سێ لیوای سەر بە هەسەدە پێکدەهێنرێن. خاڵێکی تر کە خاڵێکی جەوهەریە کشانەوەی هێزە سەربازەکانە لە سەنگەرەکانی تەماس و بەریەککەوتن، ئەمەش ئاماژەیەکە بۆ ئەوەی کە شەڕ و ئاڵۆزی و گرژیەکان بەرەو کۆتایی دەڕۆن. خاڵێکی تری ڕێککەوتنە نوێیەکە کە هەسەدە بڵاوی کردوێتەوە، چوونە ناوەوەی هێزەکانی ئاسایشی سەر بە وەزارەتی ناوخۆیە بۆ هەریەک لە سەنتەرەکانی شاری حەسەکە و قامیشلۆ. بابەتێکی تریشیان دەستپێکردنەوەی پرۆسەی تێکەڵکردنی هێزەکانە بە تایبەت هێزە ئەمنییەکانی ناوچەکەیە. لەبارەی کۆبانێش بڕیار دراوە بە پێکهێنانی لیوایەک بۆ کۆبانێ لە چوارچێوەی فیرقەیەکی سەربازی سەر بە پارێزگای حەلەب. لەبارەی فەرمانبەران و ئاوارەکانیش ینی ڕێککەوتن کراوە، بەڵام ئەویان لە 964 dot KRD دا هەیە و دەتوانن زیاتری لەبارەوە بزانن.